با من پێتان ببڕم، سڵاوتان لێبێ. چۆنی کاکەڵدێر؟ ئەحواڵە؟ باشی تۆ؟ وەک ببینن کاکەڵدێر لە ستۆدیۆ خەریکی ئامادەکاریە بۆ گۆرانی، کۆمەڵێک گۆرانی کۆن. جا پێم خۆشە خۆت باسیکەی. پێم خۆش بوو بۆ جەژن، باشە هەرچەندە زۆر تاخیرە، کۆمەڵک گۆرانی کۆن هەیە کە نەمرن، تازیان بکەینەوە بە ستایلیشی زۆر سادە. دڵنیاشم کە گوێگران بەدڵیان دەبێت بۆ ستایلە. کاتمە ژوورەوە، گۆرانیەکەت بە زاراوەی بادینی بوو؟ بەڵێ. هەموو زاراوەکان بادینی گۆرانیەکان یا سۆرانی؟ نا، بادینی تێدایە و سۆرانیشی تێدایە. قورس نییە وتنەوەی بادینی؟ تەسەوڕ ناکەم بۆمە قورس بێ، لەبەرەوەی تقریبا تۆزیش لێ دەزانم و ڕەفیق و شتیشم یارمەتیم دەدەن لە دەربڕینی وشەکان. کۆچەرێ وەی کۆچەرێ شێت بووم ڤان چاڤاندا. ئەم بەرهەمە بۆ کوێیە، چۆن بڵاوە بێتەوە؟ ئەم بەرهەمە تایبەت دەبێت بە 964، لە یوتیوبی ئەوان دەبێتن. چیتر؟ چیتر ینی بۆ جەژن چاوەڕێکەین؟ بۆ جەژن ئینشاءاللە تەواوی دەکەین، هەرچەندە 4 ڕۆژی ماوەنی کاک دکتۆر سەنار، 4 ڕۆژی ماوە، لەوانەیە پێ ڕابگەین، پێ ڕادەگەین، پێ ڕادەگەین. کاکەڵدێر پێکرێ. ئینشاءاللە، ئینشاءاللە ئیتر بە هاوکاری کاکە ئاکۆ و کاکە سەنار و عەزفی قاکەشمان ناتۆ جارێ. وادی دا بێ بەس نهاتو زارێ. هێشتا دیار نییە. جارێ دیار نییە. زۆر باشە، ینی هەر بە شێوەیەکی سادەی بوو. زۆر زۆر بە سادەی دەڵێن گۆرانیەکان، بە کاگاکۆ بە ئەلیکتروپیانۆ، کە دکتۆر سەناریش بە کەمان، بۆ خۆشم بە عوت، ئیقاعەکیشمان لەگەڵ دەبێ، ینی شتێکی زۆر زۆر سادە دەبێتن. زۆر باشە. هێز بۆ قەڵباڵغیە ناکەیتر. زۆر باشە، چاوەڕێی بەرهەمێکی زۆر باشەکەین. خۆتان درەنگتانە، با من زۆر لە کاتتان نەگرم. زۆر سپاس. ئیشەڵا جەژن لەگەڵ بینەران و بیسەرانی 964 گوێمان لێ بێ. ئیشەڵا بینەرانی 964 زۆر بەدڵیان دەبێ، دڵنیاشم کە بەدڵیان دەبێت، چونکە حەزیان لەو بابەتانەیە. دەستەکانت خۆش. زۆر سپاس. زۆر سپاس، مەمنون. وەستاوە لە پەنجەرە دەڵێی بەگزادەی قادرە یاوی بێ دۆست و ئاسرە.